دینکری پارێزگاری کرکوک هەر بۆ بۆنە ئێوە پارێزگاری کرکوک و بەڕێوەبەری ئاوی کرکوک داوایان لە هاوڵاتیان کرد بەپێی پێویست ئاوی خواردنەوە بەکاربهێنن و بەهەدەری نەدەن هاوکات بەڕێوەبەری فەرمانگەی ئاوی کرکوک ڕایگەیاند هاوینی ئەمساڵ کێشەی کەمی ئاو لە ناوچەکانی پارێزگاکە تا ڕادەیەکی باش چارەسەر دەبێت قەڵەمی کچێکی کورد قەڵەمی کچێکی کورد ناتوانێ وەسفت بکا چونکە کەمتەر خەمە بەرامبەرت هەر بۆیە داوای لەبردنت لێ ئەکا دانیشتوان و خەڵکی کەرکووک بێتاقەت مەکە بۆیە پێت ئەڵێم دکتۆر گیان کورسیەکەت بۆ کەس چۆڵ مەکە 22 سێواتە ڕۆژی جیهانی ئاو بەو پێیەی ئاو بە سەرچاوەیەکی گرنگی ژیان دادەنرێت لەلای سەرجەم چین و توێژەکان بە مەبەستەش لە ئامادەی نێرگزی کچان بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی ئاو و جێگری بەڕێوەبەری پەروەردەی کەرکووک ئاهەنگێک ساز کرا سەرەتای ئاهەنگەکە باوتەیەکی پارێزگاری کەرکووک دەستی پێکردو لە ئاهەنگەکەدا مزگێنی بە دانیشتوانی کەرکووکدا لە هەفتەی داهاتوودا پرۆژەیەکی ئاوی گەورە دەکرێتەوە کە لە ماوەی 3 ساڵ و نیوی ڕابردوودا زیاتر لە 50 ملیارد دیناری تیادا سەرف کراوە ئەم پرۆژەش خزمەتێکی بەرچاو بە دانیشتوانی کەرکووک دەکات هاوکات داواکاریش بوو لە دانیشتوانی کەرکووک ئاگاداری چۆنێتی بەکارهێنانی ئاو بن ڕۆژێکی گرنگە 22 مانگە بەڵام ئێمە نەختێک چەند ڕۆژێک احتیفالەکەمان دوا کەوتووە بەڵام مەسەلەی ئاو ئێوە هەمووتان ئەزانن ئاو ژیانە ئاو ژیانە بۆ هەموو شتێک پێویستیمان پێ ئێمە ئەم هەفتەیە بێتەوە پرۆژەیەکی زۆر گەورە کە ئاوی پاک دابین ئەکا بۆ ناوچەوەیەکی زۆری کەرکووک کە ئەم بەری خاصەش ئەگرێتەوە ئەو بەریشی ئەگرێتەوە ئەم مەشروعە بە هەمووی لە ماوەی ئەم 3 ساڵ و نیوەی ڕابردووەدا زیاد لە 50 ملیارد دیناری بۆ تەرخان کراوە و ئەمەش ئەبێتە مایەی خۆشحاڵی بەڵام من داوا لە ئێوە ئەکەم هەمووتان کە ئاو بپارێزن ئاو بەفێڕۆ مەدەن مامۆستایان و خوێندکارانیش باسیان لە گرنگی ئاو کرد و بەرژیان ناویان برد هاوکات داواکاریش بوون کە هاوڵاتیان زیادەڕۆیی لە بەکارهێنانی ئاودا نەکەن بەو پێیەی ئاو سەرچاوەی ژیانە و ستایشی ڕۆڵی پارێزگاری کەرکووکیشیان کرد لە پای ئەو پرۆژە خزمەتگوزاریانەی پێشکەشی شارەکەی کردووە بە بۆنەی ڕۆژی جیهانی ئاوەوە لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاوڕۆ لەگەڵ بە قوتابخانەکەمان هەستاین بەسازدان ئەم ئاهەنگە بەڕاستی ئەویش بۆ گرنگی ئاو سەرچاوەی هەموو شتێکە بەڕاستی ئێمە ئاو شتێکی زۆر گرنگە بەلامانەوە بە تایبەتی ئێمە با بڵێین کۆمەڵگای ئافرەتان گەرێت دەست بە ئاوە زۆر زۆر بگرین ئاو شتێکی زۆر گرنگە بەڕاستی ئێمە هەر بە ئاوە ئەم پرۆژە جوانانەی کەرکووک ئەگرێ ئەم شتە جوانانە ئەکرێ ئەگە ئاو نەبێ ئەم شتانە ناکرێ بەڕاستی ئاو شتێکی گرنگە ئێمە دەستخۆشی لە بەرەبەرایەتی ئاوڕۆی کەرکووکەکەین کە هات ئەم ئاهەنگەی لێرە سازدا و بە خێراتنی دکتۆر نەجمەدین ئەکەین ئەو بەڕێزە ئەو کوڕە قارەمانەی کەرکووکەکەوە ئەم پرۆژە جوانانە ئەکا بە هیوا سەرکەوتنین ئینشاءەڵڵا لە داهاتوومان خۆشتر ئەبێ ئینشاءەڵڵا پرۆژەکانی دکتۆر دیارە و سەرکەوتوو بێ مرۆڤەکان پێویستە گرنگی ئاو بزانین لەبەرەوەی ئاو ژیانە ئاو بەڕاستی زۆر گرنگە بۆ مرۆڤ ئەبێ مرۆڤ قیمەتی ئەو ئاوە بزانێت زۆر لەبەرەوەی ئەو ئاوە نەبێت مرۆڤ ناژیت ڕۆژی ئاوە بە تایبەتی و هیوادارم لە هەموو مرۆڤێ ئاو بەفیڕۆی نەدا وەکەوەی دکتۆر نەجمەدینش وتی هەموو کەسێکە ئاوەکانی پڕێ با ئاوەکان ڕێنەکە هەمووشی با ئاوەکان بکوژێنەوە بەری ئاو زۆر تایبەتی بۆ ژیانمان هەیە و زۆر بەخراتنی دکتۆر نەجمەدین ئەکەم بە تایبەتی ئێمە وەکو خوێندگای ئامادەی نێرگزی کچان ئەم ئاهەنگەمان سەرس کرد بە بۆنی ڕۆژی جیهانی ئاوە لێرە و داوا لە هەموو کەسێکەکەم کە ئاو بەفیڕۆ نەدەن ئاو سەرچاوەی ژیانە گرنگیەکی زۆری هەیە بۆ هەموو مرۆڤێک بێ ئاو ناتوانێ بژیت ساڵانە بۆ بەرز ڕاگرتنی ڕۆژی جیهانی ئاو کات دەکەوێتە 22 ئازارەوە لە هەموو وڵاتانی جیهان لەو ڕۆژەدا چالاکی جۆراوجۆر و ئاهەنگ ساز دەکرێت تیایدا تاکید لەسەر بەفیڕۆنەدانی ئاو دەکرێتەوە و ئاو بە سامانێکی نیشتیمانی و سەرچاوەی ژیان ناو دەبرێت شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک لە درێژەی کار و چالاکیەکانی مەڵبەندی دوو ڕێکخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە پرسراوی مەڵبەند سەردانی ناحیەی قەرەهەنجیلی کوردو